من لە دوای مەغریبان دڵم زۆر ئەگیرێت هەر لە خۆیەوە شەوان خەوم لێ ناکەوێت جاری وایە دە سەرین ئەگۆڕم تا بەیانی بەس لەبەر ئەوەی یەعنی لەگەڵ ملما ڕێ بکەوم یەعنی بەس تۆزێ نیو سەعاتێ بخەوم یەعنی خەوم لێ ناکەوێت لە هەموویشی خراپتر من باوک و براکەی خۆم لە ماڵ خۆما لێم بوو بە شەیتان یەعنی نازانم بۆچی وام لێ هاتووە دڵ پیس بووم لە ئەوان مامۆستا هەستەکەم هەستەکەم خۆم یان خوشکەکەم نزیکی باوکم بووین و شتێکمان لێکە یان نزیکی براکەم بووین و شتێکمان لێ ئەکا تەنانەت حەز ناکەم دایکیشم نزیکی براکانم بێتەوە یەعنی خۆشم چەند جار ئەگریم ئەڵێم باوکی من زۆر پاکە هیچی بەرامبەرم نەکردووە بۆچی من وا ئەکەم ئیتر لە دوای مەغریبان و من هەم وەکو شێتم لێیەتەوە هەم ئەو فکرە خراپانە یەتەوە ناو مێشکم. چەند جار یەعنی ئەم مەلا ئەو مەلام کردوە ئێستا بەخوا حەبی دەرونیش ئەخۆم بەس لەبەری ئەو بیرە خراپانە نەیەتەوە مێشکم مامۆستا من هیچ یەعنی ژیانم زۆر زۆر ناخۆش بوە چونکە لە ماڵیشا نامورتاحم. عیلاقەی بە دەرونیەوە نیە خوشکەکەم عیلاقەی بە سحرە تۆ سحرت هەیە بێ بەتاڵ بکە وا بۆیش چاکە بی فەترەیەکە بنی لاواز دەبێ دوای واز دێنی بەتاڵ نەبوو دووبارە خۆت لێکات سحر وەکو ماگنێت وایە بێ دەربچێ. ئەی مامۆستا گیان چ شتێ بکەم کە دڵنیا بمەوە سەت لە سەت ئەو سحرە بەتاڵ بوەتەوە لە منا تخوا. وەڵای خوشکەکەی من ئەگەر کەسی دڵسۆزت هەبێ چوار کەسێک بێنن دابنێن ئەگەر هیچ هیچ نەزانن بەس ئایەت کورسی بخوێن بەسەرتا بەس زیاتر ئەو ماندی بوو ئەوەی تر ئەو ماندی بوو ئەوەی تر ئەو ماندی بوو ئەوەی تر بەڵام کەسی وابن لە مەعناکەی تیا بگان و هەروەها مەخارج دەرجەکان تەواو بێ وەهلی تەقوا وەرعیش بن ئەمانە کۆڵ نەدەن 24 سەعاتت بۆ تەواو کەن ان شاء اللە بە ئیزنی خوا نەجات پێ بێ جاری یەعنی مامۆستا ئەگەر نا شتێکی تر هەیە ئەو لینکە کە ئێمە دامان ناوە بۆ نمونە تەجروبە ئەکەین تەجروبەمان بە خەڵکا وتووە سەرکەوتوو بووە ئەڵێن دە جار دە جار بە سەعات و 24 دەقیقە دە جار دە جار لێکی گرێدەوە ئەکاتە چەند ئەکاتە دە سەعات ئەویش دە تقریبا سێزدە چواردە سەعات دەکەن نزیکەی 15 سەعاتێک ئەکا ئەو 15 سەعات دەکەی من دەڵێن زەی زەتونێ لە جارێ لەسەریا بخوێن فاتیحە کورسی قوڵەکان خۆتی پێ چەور کە و مسکیش تاکە مسکی ئەسڵ لە هەرچی کون هەیە لە جسمی تۆیە بە مسکی کا ئێستا گەر نەکرد ناو چاوتە دوای چاو بسووتێ لێوەکان لەو شێوە هەمووی مسک ئەو جار ئاوی زەمزەم بێنە هەندێک وەرەقی سدری تێکە بخوێن بەسەریا چەند پەرداخێک ئاوی زەمزەمیش بخۆرە و ئینجا پاکەوە ئەو 15 جارێک کە وتومان تەنزیلکە لەسەریەکە بیکە ناو گوێچکەتە و بڕۆ لێی گەڕێ تا تەواو بێت تەنها بۆ تەوالێت ڕاکە بۆ تەوالێت وەرەوە بەس ئەوەندە ئیتر حەتا وەکو بزانین لایەک بە لایەک ئەکەوێ خەڵک هەبووە وامان پێ وتووە خوا نەجاتی دا. الحمدللە ئیتر ئەو مامۆستا گیان.